بەڵێ بەڕێزان وەکو ئاماژەمە پێکرد لە تەوەرەکەمی بەیان بەش کوردستاندا تایبەتمان کردەوە بۆ هەڵمەتی کە لە هەولێری پایتەخت ڕاگەیەنرا سەبارەت بە زوو خەوتنی منداڵان دیارە هەڵمەتێک ڕاگەیەنراوە سەبارەت بە هۆشیاری دایک و باوکان بۆ زوو خەواندنی منداڵەکانن ئەمڕۆ ئێمە باس لەم هەڵمەتە دەکەین باس لە گرنگی هەڵمەتەکە و باس لە کار و پرۆژەی داهاتوو هەڵمەتەکە دەکەین کە بڕیارە جگە لە هەولێری پایتەخت لە چ ناوچەیەکی تری کوردستان دووبارە ئەم هەڵمەتە ڕابگەیەنرێتەوە هەروەها لە پاڵ ئەمەدا لە ڕووی تەندروستیەوە باس لە زیانەکانی زوو نەخەوتنی منداڵ و سوودەکانی زوو خەوتنی منداڵ دەکەین. بێگومان گفتوگۆی ئەم بابەتە لەگەڵ دکتۆر محەممەد حەسەن، پسپۆڕی نەخۆشەکانی منداڵان و هەروەها سەرپەرشتیاری هەڵمەتەکەش ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان دەبێ. دکتۆر سڵاوت لێبێ و بەیانیت باش، سوپاس بۆ ئەوەی لەگەڵمان بووی لەگەڵمانی ببورە. سەرەتا دەمەوێت باسی ئەوەمان بۆ بکەیت ئەم هەڵمەتە چییە، چی لەخۆ دەگرێ، پەیامی ئێوە چییە لە هەڵمەتەکەدا؟ سڵاو لێوە. بەڵێ بەیانتان باش سڵاو لە ئێوە و سڵاو لە بینەرانی کەناڵەکەتان بەڵێ ئێمە ڕاستی ئەو هەڵمەتە دەتوانم بڵێم بە دەستکەوتێکی مەزن لێکی بدەینەوە یاخود بە بابەتێکی گرنگی ناو کۆمەڵگەی کوردەواری بۆ ئەو کاتەی ئێستامان لێکی بدەینەوە و دابنێین کە ئەو هەڵمەتە دەستپێکی هۆشیارکردنەوەیەکی گرنگە بۆ هەموو خێزانە بەڕێزەکان. هەروەکو ئاگدارین بەڕاستی درەنگ خەوتنی منداڵ یاخود مانەوەی منداڵ بۆ ماوەیەکی دوور و درێژ لە شەودا بۆتە دیاردەیەک کە زۆربەی خێزانەکان پێوەی دەناڵێنن. هەر لە سۆنگەی ئەوەی کە ئێمە ویستمان ئەو دیاردەیە بەرەو کەمی ببین یاخود بە گوێرەی توانا دیاردەکە کەم بکەینەوە یان هەوڵ بدەین بنبڕی بکەین ئەو هەڵمەتەمان ڕاگەیاند بۆ ئەوەی کە وا بکەین زانیاریە گرنگەکان و پێویستەکان ئەو شتانێک کە گرنگە بگاتە خێزانەکان و دایک و باوکەکان دەربارەی منداڵ، دەربارەی خەوی منداڵ لە کاتی ئێواران و نەمانەوەی منداڵ بۆ شەوانی درەنگ بگاتە خێزانەکان و باشە زانیارە دکتۆر سوودمەندەکان کاوتە دەمەوێت بزانم ئەو وەربگرن. ئەم هەڵمەتە بەو هیوایەی کە لەلایەن تەندروستی کێوە منداڵەکان ڕاگەیەندراوە لە پێش هەروەها هەموو شتێکەوە دابنێین. تا کەی بڕیار ئەم هەڵمەتە بەردەوام بێت؟ بەڵێ من وەکو سەرپەرشتیاری هەڵمەتەکە کە پسپۆڕی نەخۆشیەکانی منداڵانم لە شاری هەولێر لەگەڵ چەند پزیشکێکی هاوڕێم وەکو بۆردێکی سەرپەرشتی یاخود لیژنەیەکی سەرپەرشتی پێکمان هێناوە بۆ ئەوەی کەوا سەرپەرشتی هەڵمەتەکە بکەین. بابەتەکەمان تەنیا پرۆژەیەکی خزمەتگوزاریە تەنیا گەاندنی زانستیە سوودمەندەکانە بۆ خەڵک و بنەما پزیشکیەکان یاخود ڕێنماییە پزیشکیەکان بگەێنین بە جەماوەر. ڕاگەاندنی هەڵمەتەکە هەر لەوەوە کە بە پێویستیی گرنگ و سەردەمیانەی ئێستاە وەکو خۆم و چەند هاوڕێیەکی پزیشکم لە بواری منداڵان و تەنانەت چەند کەسایەتێکی تریش لە بوارەکانی تر بۆ نمونە لە مامۆستایانی ئاینی یاخود لە مامۆستایانی زانکۆ کە هاوڕێ و هاوپشتیوانن لە بابەتەکە لەگەڵمانن بۆ ماوەی سێ هەفتە بەنیازین کە هەڵمەتەکە بەردەوام بێت لە کوردستان بە تایبەتی لە شاری هەولێر و شارەکانی تری کوردستان و و بە گوێرەی توانا و هەوڵی خۆمان دەمانەوێت بیگەینە هەموو شارەکانی عراق و هەموو خەڵکی عراق سوودمەند بن باشە لەو لە بابەتە گرنگەی ئێستادا کە لە لەو دوای هەڵمەتەدا شاری هەولێر پێشکەشی دەکەین و بەنیازن لە چ دەیگەیەنینە شارێکی جەماوەر. تری هەرێمی کوردستاندا ئەم هەڵمەتە ڕابگەیەنن یاخود دەتانەوێت لە هەمان کاتدا لە چەند شارێکی جیاواز بەیەکەوە هەڵمەتەکە ڕابگەیەنن لێرەدا چ دەکەن؟ بەڵێ ڕاگەاندنی هەڵمەتەکە تەنیا دوێنێ بوو لە شاری هەولێر کە ڕامانگەیاند دوای ڕاگەاندنەکە ئێمە دەست بە چالاکیەکانمان دەکەین بۆ نمونە لە ڕۆژی شەمە لە شاری کۆیە سیمینارێکمان هەیە یاخود دەتوانم بڵێم شێوە کۆنفرانسێکمان هەیە لەگەڵ زانکۆی کۆیە و سکوڵی پزیشکی لەگەڵ کارمەندەکان، لەگەڵ قوتابیەکان، لەگەڵ پزیشکان و جەماوەری شاری کۆیەی خۆشەویست. ئەوڕۆ بۆ نمونە لەوانەیە سەردانێکی مەدانیمان هەیە دامان ناوە لە چەند گەڕەکێک شاری هەولێر. هاوڕێ لەگەڵ مانگی سووری نێودەوڵەتی لقی هەولێر بۆ دابەشکردنی ڕێنمایی و گەیاندنی بابەتەکانی هەڵمەتەکەمان و هەوڵ دەدەین وەکو داتایەکی مەدانی شوەر بگرین لەسەر خەوتنی منداڵ، کاتی خەوتنی منداڵ، چۆنیتی هەڵسوکەوتی دایک و باوک لەگەڵ منداڵەکانیان و چۆن هەوڵ دەدەن دایک و باوک وا بکەن منداڵەکانیان زوو بخەوێت. ئایا بایەخی پێ دەدەن یاخود بەلانەوە شتێکی ئاساییە کە منداڵەکانیان درەنگ بخەوێ یان بۆ نمونە خۆیان هەوڵ نادەن یان ئەوەتا خۆیان گوێیان لێ نییە و دانەوێت کە منداڵەکانیان درەنگ بخەوێ وەکو بەداخەوە هەندێک خێزان گەشتونە ئاستێک کە دەیانەوێت منداڵەکانیان شەو درەنگ بخەوێت بۆ ئەوەی کەوا بەیانیان یاخود لە کاتی نیوەڕۆیان منداڵەکانیان درەنگ هەستێت تاوەکو خەوی دایک و باوکەکە یاخود خەوی دایکەکە تێک نەچێت کە ئەو بەڕاستی باشە دکتۆر ئێوە پێتان دەتوانم وایە ئەم بڵێم هەڵمەتە تا لە هەموو چەندێک کاریگەری بوارەکاندا دەبێت لەسەر ئاستی مەترسیەکەی هۆشیاری دایک گەورەترە و باوکان لەبەر ئەوەی بۆ خەواندنی منداڵەکانیان لە کاتێکی گونجاودا هەروەها دەمەوێت لەگەڵ ئەوەشدا پرسیاری ئەوە بکەم کاتێکی گونجاو بۆ خەوتن پێویستە لە چەند کاتژمێر پێک بێت؟ بەڵێ ئێمە هیوادارین لەو هەڵمەتە سوودێک بگەێنین بەڕاستی ئەوەی کە بمانەوە ئەوەی لە دەسەڵاتماندا بێ دەیکەین بۆ ئەوەی کە خەڵک سوود لە هەڵمەتەکە وەربگرێت لە ڕێی ڕاگەیاندنەکانەوە بێ، بۆ نمونە ڕاگەیاندنی بەڕێزتان یان هەر کەناڵێکی تر یاخود هەر دەزگایەکی تری ڕاگەیاندن کە هەوڵی بڵاوکردنەوەی هەڵمەتەکە و هەوڵی گەورەکردن و زیاتر شۆرکردنەوەی هەڵمەتەکەی بۆ ناو جەماوەر هەبێ ئێمە سوپاسی دەکەین و هەماهەنگیی تەواوی لەگەڵ دەکەین. واتە ئەوەی کە ئێمە دەمانەوێت ئەوەیە کە هەڵمەتەکە سوودی بۆ خەڵک هەبێت. هیوادارم خەڵکیش جەماوەری خۆشەویست دایکان و باوکان ئەو خۆشەویستی کە بۆ منداڵەکانیان هەیانە بە شێوەیەکی ڕاستەوخۆ جێبەجێ بکەن نەک تەنیا بە خۆشەویستی و بە قسە و بە دەربڕین باشترین خۆشەویستی باشترین یارمەتی بۆ منداڵ ئەوەیە کە هەوڵ بدەی منداڵەکەت زوو بخەوێنی کەواتە گرنگی هەڵمەتەکە و سوودی هەڵمەتەکە تەنیا بە ئێمە ناکرێت تەنیا بە ڕاگەاندن ناکرێت تەنیا بە ئەوە ناکرێت کە ئێمە ئەو هۆشیاریە بگەینە خەڵک بەڵکو بە یارمەتی خەڵکەوە دەکرێت بە یارمەتی خێزان دەکرێت بە یارمەتی دایک و باوک دەکرێت بە یارمەتی هەموو ئەو کەسانە دەکرێت کە منداڵیان هەیە و بەرپرسن لە منداڵ واتە چەند گرنگە هەڵمەتەکە ڕابگەیەنرێت، چەند گرنگە بابەتەکانی هەڵمەتەکە بگات بە خێزانەکان، ئەوەندەش گرنگتر و گرنگترە کە خێزانەکان خۆیان باوەش بەو بابەتەدا بکەن و بیانەوێت کە ڕاستیەکان قبوڵ کەن وەربگرن بۆ ئەوەی کە سوودەکانی هەڵمەتەکە بگاتە ڕاستەوخۆی منداڵەکان. ئەو کاتێک کە زۆر پێویستە و زۆر گرنگە بۆ ئەوەی کەوا منداڵی تێدا بخەوێت لە شەودا کاتژمێر هەشت و نیو بۆ نۆی شەوە. بەڕاستی پێویستە لەو کاتەدا منداڵ لە کاتژمێر هەشت و نیو بخرێتە سەر جێگا بۆ ئەوی کەوا تاوەکو کاتژمێر نۆ خەوی لێ بکەوێت کە بەڕاستی ئێستا کاتێک کە لە هەندێک خێزان دەپرسی یاخود پرسیار لە کاتی خەوتنی منداڵەکانی دەکەی یاخود ئەو ڕێنماییەی پێدەی کە منداڵ پێویستە کە لە کاتژمێر نۆ خەوتبێت بەشێک لە خێزانەکە مەرجنی هەمویان بەکارێکی زۆر ئەستەم و قورسی دەزانن لەبەرەوەی وا دەزانن کە ئەوە شتێکە بارێکی زۆر قورسە بەسەر شانیانەوە یاخود جێبەجێکردنی ئەستەمە یان جێبەجێکردنی گەیشتۆتە ئاستێک کە دایک و باوکەکە نەتوانێت جێبەجێکات کە بەداخەوە بەو جۆرە نییە هەموو شتێک هەوڵدانی دەوێت و هەندێک هەوڵدان لەوانەیە زۆر سادە بێت منداڵ بەڕاستی لەگەڵ ئەوەی کە دیارەکی خواییە منداڵ ڕۆحێکی زۆر وابەستەیە بە دایک و باوکەوە دەتوانێت هەموو ڕێنمایە گرنگەکانی دایک و باوک جێبەجێ بکات بەڵام بەو مەرجەی دایک و باوکیش دڵسۆزانە بە ئەمەکانە بەرامبەر منداڵەکەی بجوڵێتەوە دکتۆر و با کەناڵەکەی ئەو ئێمەش ڕێڕەوە بێتە زانستیەی هۆکارێک کە هەیە بۆ بۆی کەوا چۆن منداڵەکەی بڵاوبوونەوە و زوو بخوێنێت ڕاگەیاندنی بەرامبەر هەڵمەتەکەی ئێوە منداڵەکانی دەمەوێت لێرەدا جێبەجێ باس لە سوودەکانی زوو خەوتنی منداڵ بکەم ئەو سوودە تەندروستیانە چییە کە بە منداڵ هیوادارم. دەگات لە کاتی زوو خەوتندا تا چەندێک گرینگە منداڵ لە ڕووی تەندروستیەوە بۆ بەهێزبوونی بەرگری لەشی بۆ تەندروستی دڵ ئەمانە تا چەندێک گرینگن و تا چەند ڕاستەخۆ کاریگەریان هەیە بە زوو خەوتنەوە؟ بەڵێ لێرەوە خاڵی یەکەممان بڵێن منداڵ دەبێ هەشت و نیو بۆ نۆی شەو بخەوێت بۆچی هەشت و نیو بۆ نۆ بۆچی ئەو کاتە گرنگە بخەوێت؟ ئەو کاتە گرنگە لەبەر ئەوەی کە شەو هەروەکو کە خوا دایناوە زانستیش گەیشتۆتە کۆتا ئاستی ئەوەی کە ئەو کاتەی هەشت و نیو بۆ نۆ یاخود پێشتر و کەمێک دواتر گرنگەکەی لەوەدا کە کۆمەڵێک مادە و هۆرمۆنی ناوەوەی لەش هەیە بە شێوەی ترپە یاخود دەردانی زۆر دەردەدرێت لەو کاتێک کە منداڵ خەوتبێت بۆ نمونە تاوەکو دەگاتە کاتژمێر یەکی شەو ئەو هۆرمۆنانە دەردەدرێن و چالاکن. ئەو سوودە گرنگانەی کە لەو هۆرمۆنانەشدایە پەیوەندی بە هەموو جەستە و لەشەوە هەیە. ئەو سوودە گرنگانەی کە لە زوو خەوتنی منداڵدا دەبیندرێ و وای کرد کە ئێمە ئەو هەڵمەتە ڕابگەیەنین چەند خاڵێکە. یەک لەوانە بریتییە لە گەشەیەکی تەندروست. ڕاستەوخۆ زوو خەوتنی منداڵ پەیوەندی بە گەشەی تەندروستەوە هەیە. گەشەی تەندروست لە ڕووی کێشەوە، لە ڕووی باڵاوە کە بەڕاستی ئێستا بۆتە مەترسیی زۆر گەورە لەسەر هەموو کۆمەڵگا کە دەتوانین بڵێین منداڵەکانمان باڵان بەرەو بەرزی ناچێت یاخود باڵان تا ڕادەیەک لە ئاستی ئاسایی و ئاستی پێویست کورترە. ئەوە ئەو هۆرمۆنی کە بەرپرسە لە گەشەی تەندروست ئەو هۆرمۆنی کە بەرپرسە لە بەتایبەتی باڵای منداڵ لە کاتژمێر هەشت و نیو بۆ نۆوە تاوەکو کاتژمێر یەک زۆر چالاکە. کەواتە بۆ گەشەیەکی تەندروست چ لە ڕووی کێش چ لە ڕووی باڵا چ لە ڕووی هەموو تەوەرەکانی تری گەشەی منداڵ پێویستە منداڵ سەر لە ئێوارە بخەوێت. خاڵی یەکەم و خاڵی زۆر گرنگی جیاکەرەوە بۆ ئەوەی کەوا هەوڵ بدەین منداڵ زوو بخەوێت تاوەکو هەم دایک و باوکەکە دواڕۆژ و کاتێک کە منداڵەکە دەگاتە تەمەنی هەرزەکاری تووشی کێشە و گرفت نەبێت، هەم بۆ ئەوەی کەوا منداڵەکە بە شێوەیەکی تەندروست و بە گەشەیەکی تەواو بێتە سەر هێڵ و لە ژیان بەردەوام بێت. خاڵێکی ترمان ئەوەیە کە بەرگری لەشی منداڵ زۆر بەهێز دەکات، واتە دژی نەخۆشیەکان دەیپارێزێت. بۆ نەخۆشیەکانی دڵ و بۆ نەخۆشیەکانی خوێن باشترین پارێزەرە وا دەکات کە منداڵ بە هەموو شێوەیەک لەو نەخۆشیانە دوور بێت. خاڵێکی ترمان ئەوەیە کە هاوسەنگی لەش ڕێک دەخات لەوەی کە دیاردەیەکی مەترسیدار کە ئێستا پەیدا بۆ لە ساڵەکانی هەفتاوە تاوەکو ئێستا ئەو سەردەمەی ئێستامان ڕێژەی سێ هێندە زیادی کردووە بریتە لە قەڵەوی ڕێژەی قەڵەوی لە هەموو جیهاندا بەڕاستی بەرەو بەرزبوونەوە و زیادبوونە بە تایبەت لە منداڵاندا زوو خەوتنی منداڵ باشترین پارێزەرە بۆ ئەوەی کەوا ئەو منداڵە بپارێزێت لە قەڵەوبوون و کێشێکی هاوسەنگ بۆ منداڵەکە دابین دەکات و ڕای دەگرێت. خاڵێکی ترمان ئەوەیە کە منداڵەکە لە دواڕۆژدا دەپارێزێت لە کۆمەڵێک نەخۆشی بەربڵاوی ناو کۆمەڵگەکەمان کە بریتییە لە نەخۆشیە درێژخانەکانی وەکو نەخۆشی شەکرە، نەخۆشی بەرزی پەستانی خوێن، کۆمەڵێک کێشەی تر کە ڕووبەڕووی هەموو کۆمەڵگا دەبێتەوە، ئەوە بەڕاستی دەکرێت لە ڕێگەی زوو نووستنی منداڵەوە لە سەردەمەکانی سەرەتای ژیانەوە بەرگری لێ بکرێت. خاڵێکی تری زۆر گرنگ هەیە لە زوو نووستندا ئەوەیە کە چالاکی ڕۆژانە زۆر بە شێوەیەکی باشتر جێبەجێ دەکرێت لەلایەنی منداڵەوە لە قوتابخانە، لە دەرەوەی قوتابخانە، لە کاتی ئەنجامدانی چالاکییەکانی ڕۆژانە منداڵ زۆر بە توانایەکی باشتر و وزەیەکی بەهێزترەوە دەتوانێت کە چالاکییەکان و کار و کردەوەکانی باشتر ئەنجام بدات. خاڵێکی تری زۆر گرنگ هەیە کە وابەستەیە ڕاستەوخۆ بە زوو نووستنەوە ئەوەیە چالاکییەکانی مێشک لە ڕۆژدا زۆر بەهێز و زۆر چالاکن. واتە ئەو چالاکیانەی مێشک لە منداڵێکدا کە شەو زوو نووستبێت بە بەراورد لەگەڵ منداڵێک کە شەو درەنگ نووستبێت زۆر جیاوازە مێشکی ئەو منداڵە بەهێزە و بە شێوەیەکی تەواو کار دەکات چالاکیەکانی زۆر بە تەواوی و لەسەر ڕێڕەوێک کە پێویستە بۆ کاری ڕۆژانە ئەو چالاکیانە ئەنجام دەدات. جگە لەوە زوو نووستنی منداڵ وا دەکات کە منداڵەکە لە کۆمەڵێک کێشە و گرفتی تر کە ئێستا بەڕاستی بەداخەوە خێزانەکانمان هەموو پێوەی دەناڵێن دوور بێت. ئەویش بریتییە لە توڕەبوون، هەڵچوون، بێزاری، ناڕەحەتی منداڵ، هەموو ئەوانە وابەستەیە بە زوو خەوتنی منداڵەوە بۆ ئەوی کەوا منداڵەکە دوور بێت لەو کێشە و گرفتانە لە هەڵچوون و توڕەبوون لە بەجێنەکردنی فەرمانەکان زۆر جار هەیە دایک یان باوک دێت دەڵێت دکتۆر هیچ منداڵەکەمان بە گوێمان ناکا یەکەم پرسیار کە لێی دەپرسی منداڵەکە کاژمێر چەند دەخەوێت دەڵێ وەڵا کاژمێر یەکی شەو دەخەوێت ئێستا وەڵامدانەوەی ئەو پرسیارە یاخود ئەو داوای دایک و باوک ئەوەیە کە منداڵەکان زوو بخەوێنن بۆ ئەوی کەوا دوور بێت لە هەموو ئەو کێشە و گرفتانەی کە ڕووبەڕووی منداڵ دەبێتەوە ئەوە بریتییە لە چەند سوودێکی گرنگ کە لە زوو خەوتن هەیە خاڵێکی تر هەیە ببورە خاتون خاڵێکی تر هەیە خاڵێکی تر هەیە ئەوەیە کە بڕاستی لێکۆڵینەوەیەک مەدانی لە وڵاتی سویسرا ئەنجام دراوە ئەو منداڵانەی کە درەنگ دەخەون واتە زوو خەوتن پێچەوانەی زوو خەوتن پێچەوانەی ئەوەیە ئەو بەشەی مێشک کە بەرپرسی هۆش و عقلە کە ئەو بەڕاستی توان بڵم مەترسیدار و تۆقێنەرە لەسەر هەموو کۆمەڵگا ئەو منداڵانەی کە درەنگ دەخەون ئەو خانانەی کە بەرپرسن لە عقل و هۆشی منداڵەکە تووشی لە ناوچوون دەبن کەواتە زووخەوتنی منداڵ باشترین پارێزەرە، باشترین بەهێزکەرە بۆ عەقل و هۆش و بیری منداڵ، کە ئەوە دەتوانین بڵێین دواڕۆژی کۆمەڵگە ڕاستەوخۆ بەو خاڵە بەستراوەتەوە. چونکە بەهێز نەبوونی عەقڵ یاخود لاوازبوون و لەدەستچوونی هۆش و بیر، دەکرێ کۆمەڵگە بە تەواوی بخاتە مەترسیەوە بە تایبەت لە ڕێی نەوەی دواڕۆژ کە منداڵە کە هەمومان دەزانین منداڵ بەیانی و دوو بەیانی ژیانی کۆمەڵگە و ژیانی ئێمە دەخاتە دەستی خۆیەوە لەبەرەوە بۆ پاراستنی هەموو لایەنەکانی ژیان بەڕاستی پێویستە دایک و باوک خێزان بەرپرسان، وەزارەتەکان، حکومەت، هەموو لایەک بە هەموومان بۆ نمونە پشتگیری لەو هەڵمەتە بکەین بۆ ئەوەی کەوا زوو نووسنی منداڵ یاخود زوو خەوتنی منداڵ بکەینە بەرنامەیەک کە خێزانەکان و تاکەکانی کۆمەڵگا ئەگەر بە هەموو زیانەکانی چی ئەگەر منداڵێک زوو نەخەوێت ئەم سوودانەی کە باسی کرد پێچەوانە دەبێتەوە یاخود لە پاڵ ئەوەدا زیانی تری تەندروستی هەیە بە مناڵەکە و زیان بە دەروونی منداڵەکەش دەگەیەنێت. بەڵێ ئەو خاڵانە هەموو بگرین پێچەوانە دەبێتەوە بۆ نمونە بەرگری مندار لاواز دەبێت گەشەی منداڵەکە بەرەو دوا دەگەڕێتەوە باڵای بە تایبەتی بە شێوەیەکی تەواو گەشە ناکات کور دەبێت تووشی نەخۆشیەکانی دڵ و خوێن دەبێت نەخۆشی درێژخانەکانی توش دەبێت بەرگریەکەی لاواز دەبێت و ئەو کاریگەریانەی کە دەکەوێتە سەر خانەکانی مێشک کە بەرپرسن لە عقل بەڕاستی زۆر زۆر بە مەترسیداری دەردەکەوێت ئەوەی کە جێگەی نیگەرانیە ئەوەیە ڕاستەوخۆ ئەو کاریگەریانە دەرناکەوێت لەوانەیە بۆ ماوەی چەند ساڵێک یاخود بۆ ماوەی ده ساڵ پ ساڵ پێ بە پێ و قۆناغ بە قۆناغ لەسەر منداڵەکە دەردەکەوێت لەبەرەوە درەنگ خەوتن هەموو لایەنەکانی ژیانی منداڵ تێکدەدات لانی دەرونی یەک لەو سیفەتانەیە کە لە ڕێگەی درەنگ خەوتنەوە منداڵ تووشی دەبێ و پێوە ناڕەحەت و گرفتار دەبێت هەروەکو بڵین هەڵچوون و تێکچوونە بارە دەرونیەکان لەوانەیە بەڕاستی من لە هەوڵیوەدام کە پەیوەندیی بەهێز بدۆزمەوە لە دیاردەیەکی بەربڵاوی کۆمەڵگە ئێستا کە زۆر جار ئەو ناوەمان گوێ دەبێت کە بریتە لە نەخۆشی ئۆتیزم یاخود نەخۆشی هەڵپەی زۆر یاخود ناڕەحەتی ئێمە بەنیازین بەڕاستی هەر لەو هەڵمەتەدا یەکێک لە چالاکیەکانمان ئەوە بێ کە بەراوردی ئەو منداڵانە بکەین کە ئۆتیزمن لەگەڵ کاتی خەویان بۆ نمونە ئەوانەی کە توش بوون و سەلمێنراوە کە توش بوون کاتی خەویان چۆن بووە پێش ئەوەی کە توش بن یاخود پێش ئەوەی کە نیشانەکانیان لێ دەربکەوێت تاوەکو ئەو کاتێک کە توش بوون و گرفتەکە ئێقەی پێگرتوون. دەمانەوێت هەر لەم هەڵمەتەدا ئەو بابەتە بە شێوەی داتا ئەنجام بدەین بۆ ئەوەی کەوا هەوڵ بدەین لە ڕێگەی ئەو داتایەوە بە خەڵکی بڵێین کە درەنگ نووستنی منداڵ کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر تێکچوونە دەروونیەکان بە تایبەتی ئەو جۆرە نەخۆشانەی کە هەموو کۆمەڵگەکەمان ئێستا ئاشنا بۆ پێوەی بەوەی کە دەڵێین منداڵەکان تووشی ئۆتیزم دەبن یاخود منداڵەکانمان تووشی درەنگ قسەکردن دەبن یاخود کێشە و گرفت لە دەربڕین دەبن یاخود کێشە و گرفت لە دروستکردنی پەیوەندی دەبن یان کۆمەڵێک بابەتی ترکە بەڕاستی لەو سەردەمەی ئێستادا تووشی منداڵەکەمان دەبێ و بەرۆکی خێزانەکان و بەرۆکی منداڵەکان دەگرێت. زۆر جار ئێمە کاتێک کە لەگەڵ منداڵ خێزانێک قسە دەکەین یاخود لەگەڵ باوکی قسە دەکەین ڕاستەوخۆ ئاماژە بۆ دەکات کە دەڵێ دکتۆر بەڕاستی سەردەمی ئێمە یاخۆتەگە بڵێن سەردەمی جیلی ئاڵتونی و سەردەمی پێشوو ئەوە بوو کە بەهۆی نەبوونی ئەو تەکنەلۆژیای کە ئێمە بە شێوەیەکی خراپ بەکاردێنین بە شێوەیەکی وا بەکاردێنین کە زیان لە کۆمەڵگە و لە تاکەکانمان بدات ئاماژە بۆ دەکات کە هەمویان دەڵێن ئێمە کاتژمێر هەشتی ئێوارە دەخەوتین بەڕاستی دڵمان زۆر خۆشتر بوو بەیانیان زۆر چالاکتر بووین پێچەوانەی منداڵەکانمان ئێستا کە ڕاستەوخۆ دەتوانین بڵین پێچەوانەیەکی سەداسەدا لە سەردەمی حەفتاکان و هەشتاکان کە باشە زۆر دکتۆر جار لێرەدا دەمەوێت پرسیارە بکەم گوێبیستی تۆ ئەوە دەبین پسپۆری ئەم بوارەی تۆ دەمەوێت هەرچەندە کە بپرسم شەڕ ئەو و دایک و باوکانی ناخۆشی کە و دێنە کێشە و لای تۆ گرفت یاخود ئەو هەبوو. منداڵانەی بەهۆی نەخۆشی جیاوازەوە یاخود بە هەر هۆکارێک بێ سەردانی ئەوە دەکەن دەمەوێت بزانم لە ئێستادا بەراورد بە ڕابردوو ئایا تا چەنێ دایک و باوکان زیاتر هۆشیارن لەبارەی زوو خەوتنی منداڵەکاندا هەندێک جار دەبینین بە پێچەوانەی منداڵەکانەوە دایک و باوکەکان تا کاتژمێر دووی شەو سێ شەو دەمێننەوە تەلەڤزیۆنەکە کاری پێکراوە منداڵەکە لێرەدا ناتوانێت بخەوێت دەمێ بزانم هۆشیاری ئەمە چێ بەپێی ئەوەی تۆ بەرکەوتنت لەگەڵیدا هەبووە. بەڵێ ڕاستی ئەوەی کە من لە سنتەرێک کار دەکەم ڕاستەخۆ سەنتەری گەشەکردنە و بەتایبەتی چاودێری باڵای منداڵ. ئەو خەڵکانەی کە دێنەوێ من زۆر پرسیارم کردو ماوەیەکە پێش ڕاگەاندنی هەڵمەتەکە و پێش دەستپێکردنی ئەو هەڵمەتە چاودێری ئەوە دەکەم بەڕاستی کە بزانم خەوی ئێستا خێزانەکان چۆن هەڵسوکەوتی لەگەڵ دەکەن و چۆن مامەڵە لەگەڵ منداڵەکانیان دەکەن چۆن دانەوێت کە منداڵەکانیان بنوێنن ڕاستی لەبەرەوەی کە خەوتنی گەورە نەمان خستۆتە بەرنامەی خۆمان من وەکو پسپۆڕێکی بواری منداڵان کار دەکەم و دەمەوێت زیاتر هەڵمەتەکەمان لەسەر منداڵان بێت ئەگەرنا خەوتنی گەورە لە سەردەمی ئێواران یاخود لە کاتی شەو زوو ئەویش بە هەمان شێوە گرنگێکی ئێجگار زۆری هەیە و هیچ جیاوازی نییە لەگەڵ منداڵ بەڵام هیوادارم کەسانی پسپۆڕی تر لە بواری گەورەکان ئەوانیش دیارە دکتۆر من مەبەستم ئەوە بوو دایک و باوک لە کۆتاییدا نمونەی منداڵەکانیان بدەن هۆشیاری دایک و باوکان هەوڵ بدەن کە تا چەند گرنگە دایک و باوکان هۆشیار بن خۆشیان زوو بخەون بۆی بن بە نمونەی منداڵەکانیان دەمێت جیاواز لەمە پرسیار بێگومان دکتۆر هەندێک جار منداڵان لێرەوە دەخەون یاخود ئێواران دەخەون ئەمەش وا دەکات دیسانەوە شەوان درەنگ بخەونەوە کاتژمێر دووی نیوەڕۆ دەخەون تا حەوتی ئێوارە ئەمە چی کاریگەریەکیە لەسەر تەندروستیان کە نیوەڕوانە خەون عەسرانە خەون جگە لە شەوان؟ بەڵێ. بەڵێ ئێمە چەند خاڵێکمان باس کردووە و دەمانەوێت ئەو خاڵە نەش بگەین بە کۆمەلگا لێرەوە حەز دەکەم ئەو خاڵە نەباس کەم کە بڵێین چۆن وا دەکەی منداڵەکەت زوو بخەوێ شەوان زۆر جار دایک دەڵێ دکتۆر هەرچی دەکەم منداڵەکەم ناخەوێ جا ئێمە بۆ ئەوەی کەوا ئەو بابەتە ڕوونکەینەوە وا بکەین چۆن دایک یان چۆن باوک وا بکات منداڵەکە زوو بخەوێت ئێمە لە هەڵمەتەکەماندا سەرەتا ئەوەیە دەڵێین دایکان و باوکانی خۆشەویست خۆتان پێشەنگ بن زوو بخەون تکایە پێویستە دایک و باوک بە هەمان شێوە زوو بخەوێت بۆ ئەوەی کەوا منداڵەکەی چاوی لێ بکات منداڵەکەشی بخەوێت بەڵام ئەگەر گەیشتینە ئاستێک بۆ نمونە دایک و باوکەکە نەیتوانی لە کاژمێر نۆی شەو بخەوێت یاخود بواری نەبوو لەوانەیە هەندێک دایک و باوک بەهۆی سەرقاڵ بوونی ئیش و کار یان شتێکی تر گریمان کردمان بۆ کاژمێر دە یان گریمان کردمان بۆ کاژمێر دەونی و یانزە کە بەداخەوە بەڕاستنی خەوتنی دایک و باوک لە کاژمێر دوو سێ شەو گەورەترین مەترسیە لەسەر ژیانیان. با ئەلەوە بگەڕێین پێویستە دایک و باوک زوو بخەوێت چەند بۆی بکرێت زوو بخەوێت بەڵام ئەگەر نەتوانێت کاژمێر نۆ بخەوێت بۆ منە کاژمێر دا یان دەونی و بخەوێت پێویستە دایک و باوک خۆی پێشەنگ بێت ئەوە خاڵێکی زۆر گرنگە بۆی کەوا منداڵەکانیشی زوو بخەوێت ئەگەر لە کاژمێر نۆ دایک و باوک نەخەوێت دایک یان باوک چ بکات بۆ ئەوی کەوا منداڵەکەی زوو بخەوێت خاڵی یەکەم ئەوەیە کە پێویستە کاتێکی دیاریکراو شەوانە بە شێوەی ڕۆتین دیاری بکرێت بۆ ئەوی کەوا منداڵەکە لەو کاتەدا بخەوێت بۆ نمونە کاژمێر هەشت و نیو منداڵەکە بخرێتە سەر جێگا لە کاژمێر نۆ خەوتبێت ئەوە خاڵێکی زۆر گرنگە بۆ ئەوی کەوا منداڵ وابەستە بێت پێیەوە لەسەر ئەو کاتە دیاریکراوە بڕوات تاوەکو مێشکی و جەستەی و لایەنەکانی ژیانی پێی بڵێت کە کاتی خەوتنە. ئەوە خاڵێکی زۆر گرنگ و پێویستە بەڕاستی دایک لەسەر ئەو ڕێڕەوە بڕوات. خاڵی دووەم وەکو کە جەنابەت ئاماژەت پێدا خەوتنی منداڵ لە ڕۆژدا بەڕاستی خەوتنی منداڵ لە ڕۆژدا دەبێت زۆر کەم بکرێتەوە یاخود نەبێت بەپێی تەمەن گۆڕانکاری بەسەردا دێت ئێمە باسیەوە ناکەین کە منداڵ بۆ من لە سەرەتای تەمەنی پێویستی بۆیە 14 کاژمێر بۆ 20 کاژمێر بخەوێت ئەوە کە بەردەوام کاتەکانی ژیانی بە خەوتن بەسەر دەبات بەڵام لە دوای یەک ساڵیەوە کە لێک بدەینەوە ڕێژەی خەوتنی منداڵ لە ڕۆژدا زۆر کەم دەبێتەوە بۆ نمونە دەبێتە کاتژمێرێک دوو کاتژمێر یان سێ کاتژمێر لە تەمەنی سێ ساڵی بەسەرەوە ڕێژەی خەوتنی منداڵ لە ڕۆژدا زۆر کەمە پێویستە دایک و باوک ڕێژەی خەوتنەکانی منداڵەکانیان کەم بکەنەوە بۆ نمونە بۆ کاتژمێرێک بەڵام بە هیچ شێوەیەک نابێ خەوتنی منداڵ لە دوای نیوەڕۆوە بێت واتە وا باشە بۆ نمونە کاتژمێر یانزەی بەیانی یاخود تاوەکو کاتژمێر دوانزە ئەگەر چار نەبوو یاخود نەکرا بۆ نمونە منداڵەکە کاتژمێر یەک. یان بەلایانی زۆرەوە کاتژمێر دوو بخەوێت بە پێی تەمەنەکەی کاتژمێرێک هەندێک زیاتر یان کەمتر منداڵەکە بخەوێت واتە خەوتنی منداڵ لە ڕۆژدا کاریگەریەکی نەرێنی زۆر خراپی هەیە لەسەرەوەی کەوا منداڵەکە دوا بخات لە خەوتنی شەو. ئەو گرنگیەی کە لە خەوی ڕۆژدا هەیە زۆر جیاوازە و بەڕاستی ئەو سوودەی نییە کە لە خەوی شەو بەدەست دەکەوێت. هەروەکو کە دەزانین دەڵێن زوو خەوتنی منداڵ پێویستە بۆ ئەوی کەوا سوودە گرنگەکانی خەو بگاتە منداڵەکە و سوودی لێ ببینێ لە کاتەکانی درەنگ درەنگی شەواندا ئەو سوودەی نامێنێت ئەو گرنگی نامێنێت ئەو بایەخ و ئەو قازانجێک کە لە خەوەکەدا هەیە لە دەستی دەدا لەبەرەوە خەوتنی ڕۆژ بەڕاستی نەک سوودی هەیە بۆ منداڵەکە بەڵکو زیانی هەیە بە تایبەت ئەو منداڵانەی کە زۆر دەنون بۆ منە لە کاتی خۆی کاتژمێریش پێویستە بەڵام سێ کاتژمێریان چوار کاتژمێر دەخەوێ ئەوە زیانی گەورە بە تەندروستی منداڵەکە دەگەێنێت و پێویستە کە لێکۆڵینەوە بکرێت بۆچی منداڵەکە ئاوا بەو شێوەیە زۆر دەخەوێت لەبەرەوە لێرەوە داوا لە دایکان و باوکان دەکەم بە هەموو شێوەیەک هەوڵیان ئەوە بێت هەوڵەکانیان چڕ بکەنەوە کە منداڵەکانیان لە ڕۆژدا نەخەوێت خاڵێکی تر، هەنگاوێکی تری گرینگ بۆ ئەوەی کەوا منداڵ زوو بخەوێت ئەوەیە کە نانی ئێواران پێویستە یاخود ژەمی ئێواران پێویستە کە زوو بخرێت و بکرێت کە منداڵەکە ئەو مادەی ئاگادارکەرەوەی وەکو چا و قاوە و ئەو جۆرەشتانەی بە هیچ شێوەیەک پێ نەدرێت بۆ ئەوەی کەوا مێشکی منداڵەکە بەرەو خەوتن و بەرەو خاوبوونەوە بچێت ویستی بۆ خەو زیاد بکات. خاڵێکی تری گرنگ ئەوەیە کە منداڵەکە کە دەخرێتە سەر جێگا دایک و باوک زۆر لەگەڵی نەمێنێتەوە ماوەیەکی دروش درێژ لەگەڵی نەمێنێت ماوەیەکی کورت لەگەڵی بێت جێیەکی باشی بۆ دابین بکات چیرۆکی بۆ بخوێنێتەوە یاخود بابەتێکی بۆ بخوێنێتەوە بۆ ئەوی کەوا وەرزش بە مێشکی منداڵەکە بکات ئێمە دەزانین کە بەڕاستی بەداخەوە خوێندنەوە بۆتە دیاردەیەکی نامۆی دیاردەیەکی وا کە کەسێک باسی خوێندنەوە بکات پێمان سەیرە بەڕاستی بەداخەوە لە کۆمەڵگەی ئێمەدا کە ئەوەش دیسان مەترسیدارە دەکرێت لە ڕێگەی خوێندنەوەی چیرۆک بۆ نمونە بۆ ماوەی چەند خولەکێکی کورت منداڵەکە باشترین وەرزشی مێشکی پێ بکرێت و فێر بکرێت بۆ ئەوەی کەوا بە ڕۆتین ڕۆژانە خەوی ئەنجام بدات. چەند خاڵێکی ترمان هەیە بەڕاستی کە ئەوانەش پێویستە بۆی کەوا خەوی منداڵەکە ڕێک بێت ئەوەیە کە ژوورەکەی بە ئارەزووی منداڵەکە بێت ژوورێکی تایبەتی هەبێت. بەڵێ. بەڵێ دکتۆر محەممەد حەسەن پسپۆری نەخۆشەکانی مناڵان و سەرپەرشتیاری هەڵمەتەکەش سپاس بۆ ڕاستەوخۆ لەگەڵمان بووی لە هەولێر و سپاس بۆ تەواوی زانیارەکان سپاس بۆی لە پرۆگرامی بەیانی باش کوردستان بەڵام بەشدار.